شێخی ئێمە شێری پیری جیری گیانم ماندوونەنا سوکنای دڵی ناکامان دڵی کەساس بڵێ کەی بێیتەوە لامەوە زۆر نزیکە بەس نازانم وەکو شەماڵی دوای ئەسران لەگەڵ جریوەی پاساری بەسەر خاکمانە دەباری خەندە بێیتەوە وڵات و نان و ئەمان بێنیتەوە فاتحەکەی ڕێزلگاری شێخی ئێمە عباکەی بەرمەلا عوسمان هیچ کەس نییە لە بەریکا بەس تۆ نەبێ مێزەرەکەی سەڵاحەدین کەس ناتوانێ لە سەریکا بەس تۆ نەبێ کەس ناتوانێ ئەم شێرپەنجەی گەلی ئێمە یەکجاری نەشتەرگەری کە بەس تۆ نەبێ یەچۆن ئەبێ دڵی ئومەتێ بشکێنی شێخی ئێمە ئای کەی زەنگی گەڕانەوەت لە پاکێکی وەرە و عیزەت و ڕابوونە بۆمان دەکەیتە مزگێنی شێخی ئێمە چاوەڕێی گەڕانەوەتین دەشگەڕیتەوە دڵنیام کوردستانمان بکەیتەوە بە مەئوا بەدار و ئیسلام لە تەک دەرگەوتنی سیمای پڕ لە نوورە تا دواچۆڕی جێشی فیرعەونی بگۆڕی بە جێشی محەممەد فاتیح جێشیش کۆ و پڕ لە باوەڕ لە تەک ماڵینی پاشماوەی عەلمانیەتی سپی سوورە دەستپێکی شەڕ لە بۆ ئاشتی بتخانەکەی پەرلەمانیش هەڵتەکێنی و بیکەیتە ناوەندی شوورا شێخی ئێمە بێزار بووین لەناو ئەم تەما جیلێکی یەکجار هەتیوین بڕوات بێ ئۆقرەمان نەما لە قۆناغی ژینی ئازاری مەکەیی زۆر زۆر زیاتر تێپەڕیوین لە تاو بێخودوەییمانە باوەڕت بێ تێچەقیوین ئەو لات و لوتەش کە ماوە لە ژێر چەتری ئیسلامیدا زوو خۆیان هەڕات فرۆش کرد شێخم ڕەنگە تۆ نەزانی خۆیان فرۆش خۆیان بە عەلمانیەت گۆش کرد دینەکەشیان نایەبانی لەسەر ڕانی سەوز و زەردا چۆن خۆیان فێری ناو کۆش کرد لەو لاشەوە لەسەر ڕێمان جەلادەکانی ئاسایش وەک دەینەسۆر جەلادەکانی پاراستن تووتکەکانی دژەتیرۆر تەنگیان هەڵچنیوە فێمان وەک گورگ بەربوونە تێمان هەر ڕۆژ یەکمان شەهید ئەکەن لە ژێر فشاری تەعزیبە هەر ڕۆژ یەکمان ئاوا لە خەڵتانی خوێنەکەن ئاوا بێسەر و شوێنەکەن شێخم شەڵا بمردمایە و ئەم زەلیلیەم نەدیبا ئەمان کەی لە بەشەر ئەکەن هەر ڕۆژ گەنجێ ئاوارە و دەربەدەر ئەکەن هەر ڕۆژ دڵی داک و بابێ پڕ لە ئاخ و کەسەر ئەکەن شێخی ئێمە ئەی خاکی تر لە خاکی گڵ ئێستا لە یەک دوورین گەچی خۆڕازی دڵ ئەگا بە دڵ باوەڕت بێ گەوهەرێکی نائەڵین لە دەستمان دەرچی ڕابەرێکی ڕۆحی گەورەی ئەم جیلە خۆشی نەدیوەی باوکی هەموو ئەم هێزەیە کتابپەرستە بێنازە ژیرە هەتیوەی تۆ جریوەی بولبولی ئازادی هێنی بە ئاسمانی کش و ماتە سەدای سەرکەوتن دەخوێنی بە زۆریش بێت ئەم بەیداخەت دەدەینە دەست بۆ پێشەنگی ئەم ڕابوونە مەزنە بێ چەند و چوونە ئیسلامیە بەرەو مەبەست پشتمان بە ئەللا دەست لە دەست شێخی ئێمە تۆ هەوێنی ئەم شۆڕشەی کە لە ڕێمانە و لە ڕێتە نەک هەر چوار پاچەی کوردستان هەموو ئومەتی ئیسلامی هیوای بێتە لەگەڵ خۆتا شەپۆلی سەرکەوتن بێنی لەگەڵ چوون بەرەو ئاسۆتە مەشخەڵ یەکتاپەرستی بە چەخماخەی ئەزموونی خۆت داگیرسێنی توخوا شێخ هیوامان پێتە بەڵێنمان پێدەبەڵێنی گەڕانەوەت نەکەی کە بێ ئومێدمان کەی نەکەی تۆ دڵمان بشکێنی بەڵێن بدە گەڕانەوەت لامان بێتە ئەوەی جوامێراوە لە پێشاوەیە براکەم ئەگەر سیوە زیندانە جێت ئەگەر سیوە ها کۆت و زنجیرە پێت کە تۆ دڵنیای خوایە پشت و پەنات وەهاش دڵنیا بابە زیندوورەنێ وەهاش دڵنیا بابە زیندوورەنێ